بسم الله الرحمن الرحيم، الحمد لله رب العالمين، والصلاة والسلام على سيدنا محمد وعلى آله وصحبه أجمعين. ئازیزان و خۆشەویستان، لە شەوێکی تری جومعەی موبارەکە لە خزمەتی ئێوەی بەڕێز و خۆشەویستە لە خزمەتی سیرەی پاکی پێغەمبەری خوا صلی الله عليه وسلم، الوردة العنبرية في سيرة حضر خير البرية، لە باسی غەزای خەیبەرا بووین و باسی ڕووداوەکانی غەزای خەیبەرمان کرد کە پێغەمبەری خوا صلی الله علیه وسلم لەگەڵ ئەسحابە چۆن خەیبەریان فەتح کرد و موسڵمانان الحمدللە بە سەرکەوتوویی ڕزگاریان بوو لە پلان و لە دەستوراتی جوولەکە کە نیازیان بوو پێغەمبەری خوا و دەوڵەتی پێغەمبەری خوا لە مەدینەدا بڕوخێنن. وتمان کۆمەڵە موعجیزە لەو غەزای پێغەمبەری خوا صلی الله علیه وسلم ڕوویدا و کۆمەڵە ڕووداوی زۆر گرنگیش ڕوویدا. تەمەن موعجیزەکانمان ئاماژە پێکرد، بەڵام لەو ڕووداوانە کە بەڕاستی زۆر گرنگە موسڵمانان ئاگایان لەو نوقتە بێ کە ئەویش مەسئەلەیەکی گرنگە، مەسئەلەی حەڵاڵ و حەرام لەبارەی متعەوە، نیکاحی متعە. تەمەن نیکاحی متعە ئەمڕۆ گروپێک بە ناوی شیعەی ئیمامی عەلی ڕەزا و ڕەحمەتی خوای لەسەر بێ سەیرەکەی تازار و بەردەوام ئەیکەن و بە حەڵاڵی ئەزانن و بەڵگە و دەلیلیش لەسەریان و هەتا کۆمەڵێک فەرموودەی هەڵبەستراویشیان بە حسابی خۆیان فەرموودە نیە، کۆمەڵێک قسەی مەوزوعیان هێناوە بە ناوی پێغەمبەری خوا و حەزرەتی عەلی و حەزرەتی حەسەن و حەزرەتی حسەین و ئال و بەیتەوە کە ئەوان ئال و بەیتی پێغەمبەری خوا پاکن لەوە بەرین. پێغەمبەری خوا صلی الله علیه وسلم تەمەن ئاینی پیرۆز ئیسلام دینەکە دینی سەلامەتی، سەلامەتی مرۆڤایەتی لە هەموو خەوش و خاڵ و لەنگی و لەنگی نەنگیەک، لە هەموو پیسی و چەپەڵیەک، لە هەموو زوڵم و ستەمێک، لە هەموو خیانەتێک، لە هەموو خوو ئەخلاقی سیفاتی ڕەزیلە و ناشرین. مەسەلە هات زوڵمی نەهێشت، مەسەلە هات قەتڵ و قیتالی نەهێشت، ئیسلام هات مافی گەڕاندەوە بۆ مافخوراوان، ئیسلام هات بەڕاستی ئەمن و ئەمانی لە هەموو کۆمەڵگاکە بڵاو کردەوە، ئیسلام هات بەڕاستی دڵی مرۆڤایەتی خۆش کرد، ئینسانی لە شەوەزەنگی کوفر و بتپەرسیوە برد بۆ ڕۆشنایی و سەربەرزی و لوتکەی سەعادەت و بەختەوەری. یەعنی ئەمڕۆ ئیسلام و ئایینی پیرۆز ئیسلام لەگەڵ عەقڵی سەلیم و پاک و پختا ئەگونجێ، بەڵام سەیرەکەی ئاینە بەتاڵەکانی تر، دینە بەتاڵەکانی تر هیچ کاتێک لەگەڵ عەقڵی سەلیمە، لەگەڵ مرۆڤی تەبیعەت پاکا ناگونجێن. کابرا بوزیە، کابرا مەسەلە سەیرەکەی هندۆسە، سیخە، سەیرەکەی مشکی ئەپەرسێ، گایەک ئەپەرسێ، دەمەکاتەوە میزی گاکە حەشا عەزیز و لە ڕووی جەنابتان لەو پەڕی لوتکەی شەهادەیشتایە، بە حساب دکتۆرە موهەندیسە، سەیرەکەی گا پەرستە، نیعمەتی ئیسلامی پێ نەگەیشتووە. ئێمە تا نەگەڕێین و نەبینین نازانین ئێمە لە چ نیعمەتێکی گەوراین کە خوا ئەم ئیسلامەی پێ داوین و موسڵمانی کردووین، کە بەڕاستی عەقڵ و ژیری پێ داوین لە فەسادی ئەخلاقی، فەسادی مەسەلە ئیجتیماعی، لە فەسادی ئابووری، لە هەموو فەسادەکان ئێمەی بە دوور کردووە ئیسلام. یەعنی ئاینی پیرۆزی ئیسلام هەر شتێک مایەی سوود و قازان و ئیسفادە نەبێت بەڕاستی حەڵاڵی نەکردووە. هەر شتێک هۆکاری زەرەر و بەدبەختی ئینسان بێ لە دنیا و لە قیامەتا بەڕاستی ئیسلام بۆی حەڵاڵ نەکردووە، ئیسلام لێی حەرام کردووە. هەر شتێک مایەی بەدبەختی بێت، شتێک مایەی سەربەرزی بێ بۆی حەڵاڵ کردووە. متعەش بەڕاستی لەگەڵ عەقڵی سەلیما ناگونجێت، لەگەڵ ئەوە ناگونجێ کە ئینسان بەڕاستی بڵێ ئەمە جۆرێکە لە جۆری نیکاح کە خێزانی لێ دابمەزرێنێ. ئیسلام هاو خێزانی دامەزرێ، خێزان نەبوو، خێزان نەبوو، جاری وا بوو یعنی کەمینەیەک مابووە. حەزرەتی عائشە دایکی مادانە فەرمێت 10 جۆر خێزان هەبوو لە سەردەمی پێغەمبەری خوا صلی الله علیه وسلم، لە سەردەمی پێش پێغەمبەری خوا. ئەوەی کەوا پاک بێت، خوا بە پاکی هێشتبێتی و نیکاحە سەحیحەکە لەسەر دینی حەزرەتی ئیبراهیم مابووە، خەڵکانێکی پاک بە حورمەت بە حەیا، یعنی کەمینەیەک بوون. بەڵام جاری وا بوو مەسەلەن 10 جۆر نیکاح بوو، 10 جۆر مەسەلەی هاوسەرگیری هەبوو. ژنی وابوو 10 پیاوە چووە لای. دوایی ئەم ئافرەتە حەملی ببوایە بە ئارەزووی خۆی ئەیدا بەسەرێکیانە یا قایفیان بانگ ئەکرد نەساب ئادەی تۆ بزانە مناڵەی کێیە لە کام چڕ و لە کام سەر و چاوە چێت ئەیدا بەسەریا. مەسەلە ئافرەتی وابوو عەلەمێکی ئەمڕۆ و فەسادخانەکانی ئەمڕۆ چەندین جۆر فەساد هەبوو. دایکی مادانە بۆمان باس دەکات ئەفەرمێ ئاینی ئیسلام هات تەنزیمی ئەمەی کرد، ئەم فەسادەی نەیەڵا. ئافرەتێکەوە حورمەتی نەبوو، شکۆی نەبوو، ڕێزی نەبوو، ئیسلام ئەم ڕێزەی پێدا. ئافرەتێکەوە زیندە بە چاڵە کرا، ئیسلام نەیەشت، مافی بۆ گەڕاندەوە. ئافرەتێک کە کابرا ئەگەر کچی ببوایە دڵی تەنگە بوو، ئیسلام هاو نەهی لەو دڵتەنگیە کرد، فەرمووی نابێ وابن. پێغەمبەر فەرمووی صلی الله علیه وسلم، فەرمووی من پێغەمبەرەکەتان. ئەوەتا یەکەم منداڵی پێغەمبەری خوا کچە، بۆیە پێغەمبەری خوا هەر کەسێک منداڵی کچ بێ خوای گەورە لە دنیا و لە قیامەت ڕەحمی پێ. هەر کەسێک دوو کچ بەخێو کا بە حیا و حورمەتی خۆی بیخاتە ناو ماڵ و منداڵی خۆی و دایمەزێنێ، من کەفالەتی بەهەشتی ئەکەم. پێغەمبەرە فەرمێ صلی الله علیه وسلم. بۆ کوڕان نافەرمێ بەڵام بۆ کچ ئافەرمێ. پێغەمبەری خوا لە ئاخیر وەسیەتی ئافەرمێ وەسیەتتان بۆ کە ئاگاتان لە ئافرەتەکانتان بێ، نافەرمێ ئاگاتان لە کوڕەکانتان بێ. ئەها ئیسلام هات وای کرد کەوا خەڵک ڕێز لە ژن بگرێت، خەڵک حورمەتی لێ بگرێت، خەڵک مافی بزانێت. بۆیە پێغەمبەری خوا لە ئاستێکا باسی کرد فەرمووی من ئەکرەمەهن، ئەفەرمێت پێغەمبەری خوا لە فەرمایشتێکی صحیحە ئەفەرمێت هیچ کەسێک نییە ڕێزی ئافرەت بگرێ ئیلا ئەو کەسە کەریمە، هیچ کەسێک نییە ئیهانە بە ئافرەت بکا ئیلا ئەو کەسە لەئیم و بەدبەختە. لەئیم و بەدبەختە یعنی ئەو کەسانی کە ڕێزی ئافرەت ناگرێت. ما أهانهن إلا لئيم وما أكرمهن إلا كريم. پێغەمبەری خوا فەرمووی. بەهەرحاڵ ئەم فەسادانە بوو، زینا زۆر بوو، وەکو چۆن ئەمڕۆ بانگەشەی بۆ ئەکرێت زینا مەسەلە دوور لە ڕووی جەنابتان لیواطە ئەنواع فەساد بەڕاستی بانگەوازی بۆ ئەکرا، زوڵم بوو، ستەم بوو، خیانەت بوو، مافی خەڵک ئەخورا. بەڵام ئیسلام هاو ئەمانەیش نەیەشت. مەعقول نییە بەڕاستی متعەیەک لەگەڵ زینا هیچ فەرقێکی نییە. ئیسلام مەسەلەی حەڵاڵی کرد، بەڵام ئیسلام شتەکانی تەدریجیان حەرام کردووە. یەکسەر نەهات بێت مەسەلەی متعە حەرام کات، یەکسەر نەهات بێت عەرەق حەرام کات، کۆیلایەتی مەسەلە حەرام کات، تەدریجیان شەیئەن فەشەیئا، وردە وردە. پێغەمبەری خوا یەکەم جار عەرەقی حەرام نەکرد، بەڵام لەگەڵەوەشا پێغەمبەری خوا صلی الله علیه و لە زمانی جەهالەتیشا وەک چۆن سوجدەی بۆ بت نەبرد خوا پاراستوێتی والله یعصمک من الناس، بە هەمان شێوە لە هەرچی سیفاتی ڕەزائیل و پیس و چەپەڵی و حەرامە پێخوا پێغەمبەری پاراستووە. پەروەردەی پەروەردگارە حەتا خولەفاکانیشی، ئەو چوار خەلیفەی بە تایبەت چوار خەلیفەکەی پێغەمبەری خوا، حەزرەتی ئەبوبەکر، حەزرەتی عومەر، حەزرەتی عوسمان، حەزرەتی عەلی، هەر چواریان خوا پاراستوون لەبەر پێغەمبەری خوا صلی الله علیه و سلم، ئەبنە وەزیری پێغەمبەر. لە زمانی جەهالەتیشا عەرەقیان نەخواردووە هەر چواریان. جاروا حەزرەتی عەلی هەر پەردەی بەرزی خانەوادەی پێغەمبەری خوا صلی الله علیه و سلم. دەی بەمەشەوە ئاینی پیرۆزی ئیسلام چۆن عارەقی تەدریجیان حەرام کرد، متعەیشی تەدریجیان حەرام کرد. یەکەم جار هات پێغەمبەری خوا صلی الله علیه وسلم لەسەر عەقیدە کاری کرد، عەقیدەیان خراپ بوو، بتێکیان دانا لە خورما دروستیان کرد، سوجدەیان بۆ کە برسیان بۆیان خوارد. جارە پێغەمبەری خوا لەمە تێگەیاندن کە ئەمە شتێکی بەتاڵ، ئەمە خوا نییە، ئەمە مەخلوقاتی خۆتە و دروستکراوی خۆیشت، مەخلوقی پەروەردگاری. سوجدە بۆ خوایەک بەرە تۆی دروست کردووە، لە نەبوونەوە تۆی هێناوەتە و ئینا لله و ئینا ئیلەیهی ڕاجعون، موڵکی ئەوین و بۆ لایەوە گەڕێینەوە. لا اله الا الله. پێغەمبەری خوا فەرمووی ئەبێ موحید بن، یەکتاپەرست بن. ئەوە بوو تا عەقیدەی دامەزاندن، ئینجا کاری لەسەر ئەخلاقیاتیان کرد، تەزکیەی کردن. یەک لە سفەتی پێغەمبەری خوا ئەوەیە چۆن خوا پێ بە پێغەمبەر ویعلمهم الكتاب، پێشێ ویزەکیهم، تەزکیەشیان ئەکات. تەزکیە یعنی پاڵفتە، یعنی پێغەمبەر خوا دەسەڵاتی پێدا بوو، تەوەجوهی ئەکرد، پاڵفتەی ئەکردن، ئیتر ئەو ئەصحابە ئەخلاقی پێغەمبەری خوای وەرەگرن. بۆیە مەکەیە فەرمێت ئەسحابی پێغەمبەری خوا ئەوەنە منعکیس بوون بە نوری پێغەمبەری خوا صلی الله غەریبێکی تازە هاتووە کە چۆن مەدینە ئێمە پێغەمبەرستانە هەموویان پێغەمبەرن چونکە ڕەوشی پێغەمبەریان گرتبوو لە عەقیدە لە باوەڕ لە ئەخلاقە. جا ئازیزان و خۆشەویستان پێغەمبەری خوا صلی الله علیه وسلم یەکەم جار متعی حرام نەکرد تا غەزای خەیبەر. لە غەزای خەیبەرە پێغەمبەری خوا حرامی کرد. یەکێک لە ڕووداوەکانی خەیبەر ئەوەیە کەوا پێغەمبەری خوا لە خەیبەرە دوو شتی حرام کرد. نیکاحی متعە لەگەڵ گۆشتی گوێدرێژی ماڵی ئەم دوانەی حەرام کرد کە لە وەحشی دوو لە ڕووی جەنابتان پێغەمبەری خوا ئەم دوانەی حەرام کرد چونکە قورئانی پیرۆز بە ئێمە ئەفەرمێ چی؟ ئینسان ئەبێ شەهوەتی خۆی بگرێ ئارەزوی خۆی بگرێ ئیلا لەوەی کە خوا حەڵاڵی کردووە پێی. والذین هم لفروجهم حافظون إلا على أزواجهم أو ما ملكت أيمانهم فإنهم غير ملومين فمن ابتغى وراء ذلك فأولئك هم العادون. خوا لە باسی موئمنی سادقا ئەفەرمن ئەوانەن کەوا فەرجی خۆیان ئەپارێزن، پارێزەری دامێنی خۆیانن، دامێنی خۆیان ئەپارێزن ئیلا مەگەر لەسەر خێزانەکانی خۆیان یا ما مەلەکەت ئەیمانهم. ئەو کاتە مەسەلە جاریە هەبووە، ئیسلام وردۆتە جارێکی نەیەت بەڕاستی. ئەمە ئیتر ئینسان بۆ خێزانی خۆی ئەمە هیچ لۆمەیەکی تیادا نییە، بەڵام غەیری ئەمە ئەوە بەڕاستی حدودی خوات بەزاندووە. ومن يتعد حدود الله فقد ظلم نفسه. ئینسان حدودی خوای بەزان ئەوە زوڵم لە نەفسی خۆی کردووە. لە بوخاریە هاتووە وەکو مامۆستا مەلا کەریم هێناوێتی لە ئەم وەزعەمەریە فەرمێت أخبرني الحسن بن محمد بن علي وأخوه عبد الله بن أبي بن أبيه أبيهما أن عليا رضي الله عنه، علي کە زاوای پێغەمبەری خوا بوو، ئامۆزای پێغەمبەری خوا بووە و دەرگای عیلم و زانستی پێغەمبەری خوایە، ئەفەرمێت قال لابن عباس، بە ابن عباس، جا بڕۆ شیعەکان کە ئەڵێن حەڵاڵە قەولێکی ابن عباسیان بەدەستوەیە، بە ابن عباس فەرموو رضي الله عنهما عنه، رضا رحمة الله لە هەموویان بێ، فەرمی أن النبي صلى الله عليه وسلم نهى عن المتعة وعن لحوم الحمير الأهلية في خيبر. پێغەمبەری خوا نەهی کرد و قەدەغەی کرد لە چی؟ لە متعە، هاوسەرگیری متعە لەگەڵ گۆشتی گوێدرێژی ماڵیە لە خەیبەرە. ابن عباس نەیفەرموو درۆ ئەکەی، فەرمووی بەڵێ وایە و ڕاستە و تەواوە. وە هەروەها لە ڕیوایەتەکەی ئیمامی موسلیمە ئەفەرمێت جارێ تر پێغەمبەری خوا صلی الله علیه وسلم لە ڕیوایەتی ترە وارد ئەفەرمێت سێ جار مەسەلەی حەڵاڵ کرا و دوایی بە ئابەدی حەرام کرا. ئەبەدێکە هەندێک ئەمن لە خەیبەرا بووە، هەندێک ئەمن لە ساڵی فەتحی مەکە بوو، پێغەمبەری خوا بە تەواوی حەرامی کرد. جا ئەمە ئەمڕۆ ئەوان فەرموودەی لەسەر دروستەکەن، بۆ نمونە ئەڵێن ئیمامی عەلی فەرموویەتی من تمتع مرة فأجره كأجر علی مثلا ومن تمتع ثلاث مرات فكأنما حج وعمرة وأجره كأجر مئة شهید. ئەمانە هەمووی درۆ دەلەسەی خۆیانە کە هەر کەسێک جارێ متعە بکا وەکو حەزرەتی عەلی وایە و هەر کەسێ دوو جار کردی وەکو حەزرەتی حەسەن حوسەین وایە و هەر کەسێ سێ جار کردی وەکە ئەسحابی پێغەمبەر وایە، هەر کەسێ 10 جار کردی وەکو وایە مەسەلە حەج بکا و عەمرە بکا و ئەجری لە هەموو کەس. ئەمانە هەمووی درۆ دەلەسەی خۆیانە. ئەوەتە بە قورئان و بە حەدیس حەرام کراوە، عولەما یەک دەنگی لەسەر دروست کراوە. حەتا هەندێکیان ئەڵێن چی؟ ئەڵێن ئەمە حەزرەتی عومەر، حەزرەتی عومەر حەرامی کردووە. یعنی درۆیەک هەر بە ناوی ئیمامی عومەرەوە کە عەلە ساس حەزرەتی عومەر چونکە قسە کەوتە سەر مینبەر فەرمووی ما بال رجال ينكحون هذه المتعة بعد نهي رسول الله صلى الله عليه وسلم. ئەڵێن ئەمە قسەی ئیمامی عومەرە، بەڵام ئەم نەخێر بوخاری لە ئیمامی عەلیوە باسە کە ئیمامی عەلی خۆی ئەفەرموێت حەزرەتی عەلی کە بۆ عەبدوڵڵای کوڕی عەباسی باس کردووە، عەبدوڵڵای کوڕی عەباس ئاگادار بە، ئاگادار بە ئەمە پێغەمبەری خوا لە عامی خەیبەرا حەرامی کردووە. حەزرەتی عومەری چی فەرموو؟ فەرمی ئەو پیاوانەی ئەبێ حوکمیان چی بێ لە دوای قەدەغەکردنی نیکاحی متعە هەر ئەیکەن و بەردەوام، لە دوای ئەوەی کەوا پێغەمبەر حەرامی کرد و قەدەغەی کرد ئێستا هەر ئەیکەن و بەردەوامن لەسەری، ئەبێ حوکمیمانە چی بێ؟ بێ جەڵدیان لێ. ئەگەر مەسەلە. ژندار بێ پیاودار بێ ڕەجم کرێ. ئازیزان و خۆشەویستان، کەواتە ئەوان تەبعەن کۆمەڵ ئەدیلەی خۆیان نێن و کۆمەڵ درۆدرەسی خۆیان ئەکەن بە حساب وەکو عومەلاکانی خۆیان کە وا ئەڵێن. بەڵام ئاینی پیرۆز ئیسلام ئەمەی حەرام کرد، چونکە لەگەڵ عەقڵ و مەنتیقا نەئەگونجا، چونکە هەر زینایە بۆ سەعاتێک مارێکا، بۆ هەفتەیەک مارێکا، بۆ دەشەو مارێکا، دواتر وازی لێنێ. ئەبێ بەرهەمی ئەم هاوسەرگیریە چی بێ؟ حکمت لە هاوسەرگیریا چییە؟ دامەزرانی ئیمانە، ئینجا پاراستنی نەسلە، پاراستنی منداڵە، پاراستنی نەسل. نەسل لە مەتعا هەدەف نییە، چونکە بەڕاستی ئەم کەسە کە بۆ دەڕۆی وە هەفتەیە مارەیەکە، لە دوای ئەوە بەرەڵایەکە یەکێتر مارێکە، ئەمە لەگەڵ زینا چ فەرقێکی هەیە؟ هیچ فەرقێکی نییە. بۆیە کەواتە حەرامە، چونکە ئەهداف و غەڕەز و مەقسوودی نیکاح تیا نییە. مەقسوود و غەڕەزی نیکاح لە چەندین فەرموودا پێغەمبەری خوا ئەمەت ئیمانی پێدا ئەمەجەن، لە چەندین فەرموودا ئافەرمێت ئێوە ژن بێنن و ژن و ژنخوازی بکەن، چونکە بەڕاستی من شانازی بە زۆربوونی ئومەتەکەم ئەکەم. ئافرەت دەبێنن کە منداڵ بخاتەوە، پیاوێ مەسەلەی بتوانێت منداڵ بخاتەوە، خێزانێکەوە ماڵ و منداڵ بێ. پێغەمبەری خوا غەڕەزەکەی باس دەکات. ئینجا کابرا بپارێزێت لە زینا و لە فاحیشە، لەوەی کەوا گوناه نەکا و چاو نەبڕە ناموسی خەڵکی. بەڵام لە متعە ئەمە نییە، لە سیغا ئەمە ئەم ئەهدافانە فەرامۆش کراوە. بۆیە لەسەر هەر زاری ئەوان ئەڵێن بەڕاستی بە حساب، بە حسابی ئەوان، ئەمە قسەیەکی شیعەیە بەدەم پێغەمبەر نعوذ بالله، لو لم تحرم المتعة ما وقع أحد في زنا. مثلا ئەڵێن ئەگەر متعە حەرام نەکرا کەس تووشی زینا نەیە. بابە متعە خۆی زینایە، متعە خۆی زینایە. جا ئەبێ ئاگامان لەو نقطە بێ. بەڕاستی ئەمە درۆ دەرەسەی ئەوانە. أن المتعة والزنا كان حين ذاك متساويين في المغزى. هەردووکیان لەگەڵ زینا یەک مەبەستیان هەیە، چونکە لە زینا نعوذ بالله بە مەیلی زیناکەر و زیناکارە، مەسەلەن هەردووکیان پیاو ژنەکەیە، متعە عەینی شتە و اتفاقی هەردووکیان لەسەر ماڵێک وەری ئەگرێ و دوای مەسەلە جیا بێتەوە لێی. ئینجا تەوقید و کاتیشی تیایە، ئەهدافەکانی تیانە. ئەمە بەڕاستی شتێکی شازە و لەناو ئیسلاما حەرام کراوە. پێغەمبەری خوا بە ئەوەندی حەرامی کردووە، چۆن عەرەقی بە تەرجیح حەرام کرد، مەسەلە شتەکانی تری بە تەرجیح حەرام کرد، نیکاحی متعەیشی بە تەدریجی حەرام کرد. جا دەلایلەکان زۆرە لێرە، من حەز ناکەم بڕۆمە سەر دەلایلەکان، بەڵام هەر ئەوەنە ئێمە بزانین لە عامی خەیبەرا و فەتحی خەیبەرا وەک کۆمەڵێ موعجیزەی گەورە ڕوویا، کۆمەڵە ڕووداوی گەورە ڕوودا. یەکێ لەو ڕووداوە گەورانە ئەوە بوو کە نیکاحی متعە بە ئەبەدی حەرام کرا و پێغەمبەری خوا بە زینا دای لە قەڵەم، فەرمووی ئەوەی ئوممەتی منە ئەبێ دوور کەوێتەوە لێی، وازی لێ بێنێ، چونکە من حەرامم کردووە. ئیتر ئەسحابی پێغەمبەری خوا چۆن کاتێک کە پێغەمبەری خوا بە ئەبەدی عەرەقی حەرام کرد لەسەریان، ماڵەکانیان تیا بوو عەرەقی تیا بوو، ڕێک ڕشت تیا بوو، هەبوو عەرەقە بەدەر وێتە ڕشتی، یعنی ئاوا مطیعی پێغەمبەری خوا بوو. من أطاع الرسول فقد أطاع الله، أطيعوا الله وأطيعوا الرسول. أصحاب ئاوا بوون، بۆیە خوا پێیان ئەفەرمێت فأولئك هم المفلحون، ئەوانە سەربەرزن بە عیزەتن، ئەهلی سەعادەت و بەختەوەرین لە دنیا و لە قیامەتدا، چونکە بە تەواوی مەعنا مطیعی پێغەمبەری خوا بوون. وە لە دوای عامی فەتح و ساڵی فەتحی مەکەیش نەبیسراوە متعە لەناو موسڵمانان بمێنێ. ئەمە درۆ دەلەسەی نەیاران و ناحەزان ئەوانەن کەوا خۆیان خستە ناو ئیسلام و بەناو دۆستایەتی بۆ ئالوبەیتی پێغەمبەری خوا و بە حساب شیعەی ئیمامی عەلی و حەزرەتی حەسەن و حەزرەتی حسەین، خوا دەرەجای ئالوبەیت عالی کا، بەتایبەت حەزرەتی عەلی و حەزرەتی حسەین و حەزرەتی فاتیمە و هەموو ئالوبەیتی پێغەمبەری خوا صلی الله علیه وسلم، کە ئێمە ئالوبەیتی پێغەمبەری خوا، خۆشەویستی ئالوبەیتی پێغەمبەری خوا بە ڕوکنی ئیمان و دین ئەزانین، چونکە وەسیەتی پێغەمبەری خوا ئەفەرمێت من لە دوای خۆم دوو شتم بۆ بەجێهێشتوون، قورئان، ئالوبەیتەکەم، عیترەتی. ئەم حەدیثە صحیحترە لەوەیان کە ئەفەرمێت قورئان و کتاب و سوننەم بەجێهێشتووە. ئێمە ئالوبەیتی پێغەمبەری خوا کە حەزرەتی فاتیمەیە و حەزرەتی حەسەن و حسەینە و هەموو ئەوانەی کە ئالوبەیتی پێغەمبەری خوان لە زاوە لە خزورەکانی پێغەمبەری خوا صلی الله علیه و سلم، لە ئەوانەی کەوان نەوەی حەزرەتی. عەلی و حەزرەتی فاتیمەیە، حەزرەتی حەسەن و حوسەین، ئەولادەکانی تریشیان، هەموویان ئال و بەیتی پێغەمبەری خوان، لەسەر سەری خۆمان دانێن، خۆشەویستیان بە ئیمان و بە دین ئەزانین. خوای گەورە لە هەموویان ڕازی بێ و خوا لە ئێمەی ڕازی بێ، خوا عاقبەتمان بەخێر بگێڕی، خوا لە گوناه و تاوان و لە فاحیشە پارێزامان کەی. یا ڕەبی خوایە گیان لێت ئەپاڕێینەوە بە ئیمان و مانژێنە، بە ئیمان و مانوێنە، بە ئیمان و زیندوومان کەرەوە، ئەو پێغەمبەرە تکا و شەفاعەتمان بۆ بکا، بانگمان بکا، دەرمان نەکا. بە دەستی مبارەکی خۆی ئاوی کەوسەرمان باتێ. یا ڕەبی خوا شیفای دڵ و دەروونی هەموو لایەکمان بەی، شیفای نەخۆشەکانی ماڵەوەمان، خەستەخانەکانمان، هەموو دۆست و ئەحبابمان بەی. یا ڕەبی خوا گیر و گرفتی هەموو لایەکمان چارەسەر کەی، بە تایبەت ئەوانەی داوای دوعای خێریان لێکردین، ئەگەر نەخۆشیان هەیە خوایە شیفای عاجل و پەلەیان بۆ بنێرە، خوایە زەلی سەر جێگایان مەکە، خوایە شیفای دڵ و دەروونی ئێمەش بە، شیفای نەخۆشەکانی ماڵەوەمان بە. یا ڕەبی خوایە ئەگەر منداڵیان هەیە منداڵ ساغیان بەرێ، هەیان و ساڵیان خوایە بۆیان ساڵەکەی، مناڵی هەموو لایەکمان ساڵەکەی. یاڕەبی خوایە لێت ئەپاڕێینەوە ئەوانەی کەوا مەشاکیلیان هەیە گیروگرفتی عایلەیان هەیە خوایە بۆیان چارەسەر کەی یاڕەبی خوایە گیروگرفتی هەموو لایەکمان چارەسەر کەی ئەوانەی کەوا زاڵم زوڵمی لێکردن و حەقی خواردن مافی خواردون داوای دوعای خێرەکەن یاڕەبی خوایە گیان زاڵم و ستەمکاران بۆ لەناوبەرە یاڕەبی خوایە حەق و مافیان بۆ بسێنەرەوە یاڕەبی خوایە سەریان خە بەسەر زاڵم و ستەمکارانە یاڕەبی خوایە وڵاتمان پڕ لە خێر خۆش کە بارانی بەڕەحمەتمان بۆ بارێنە کانی کارەتمان بۆ بتەقێنە تووشی قاتی و گرانیمان مەکە یاڕەبی خوایە گیان لە ڕۆژی قیامەتشا ئەو پێغەمبەرە نازدارە بە هەری سڵاوات ئەژمارمان بکا ناوی خۆمان و باوک و دایکمان تۆمار بکا لای خۆی بانگمان بکا بە ناوی خۆمان و باوک و دایکمانەوە بۆ ژێر پەرچەم و ئاڵا و عەلەمی خۆی بە دەستی مبارەک و ئاوی کەسەرمان باتێ لە تیونێتی و نەگبەتی دنیا و قیامەت ڕزگارمان بێ. آمین آمین. اقول قولي هذا واستغفر الله لي ولكم ولسائر المسلمين والسلام.